بە ناوی خوای گەورە و میرەبان ئەم شەو پاش بانگی ئێوارە دوو هاوڵاتی دانیشتووی پارێزگای هەڵەبجە بە ناوی جەلال لەتیف غەفور و پێشمەرگەی خانەنشین و ڕێبەر محەممەد حسێن پۆلیسی خانەنشین ئەم دوو هاوڵاتیە لە کاتی ئێستا کاسبن لە ماڵی خۆیان دانیشتون و لە ئەرکانین هیچیان ڕۆشتوون شەوانە بە پیادەڕۆیی بۆ گوندی چاوگ و لێشەوە ئەگەڕێنەوە بە کانی زڕگوێزا بۆ هەڵەبجە بە مەبەستی سەحەت و تەندروستی خۆیان، بەڵام بەداخەوە لە نزیک ملەکەوە ئەو شوێنەی کە پێی ئەوترێ ملەکەوە ئەم دوو کەسە کوژراون و چەند فیشەکێکیان بەرکەوتووە و ئێمە وەکو بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجە تیمەکانمان تەرمەکانمان گواستۆتەوە بۆ پزیشکی دادی و دۆسیەی لێکۆڵینەوەمان بۆ کردوێتەوە و لێکۆڵینەوە لە ڕووداوەکە دەست پێکین. سوپاس بۆ هەمووتان دەستان خۆش بێت.